راسو خولا هولێرا با ڕێبن عەبدوڵڵا پامنێریکێنێنمان لەگەڵدایە ڕێبن سڵاو لێبێ و بەیانیت باش دوایین زانیارەکانی لای تۆ چین بەڵێم کاتی تۆ بینەرانی کێنێن باش بە هیوای ڕۆژێکی خۆش دیارە لە هەواڵ و کار و چەلاچەکانی ئەمڕۆی شاری هەولێر بڕیارە کاتژمێردەی سەلەبانی ئەمڕۆ وا تا پاشکەمێکی تکە لە بەڕێوەبەراتی گشتی حەزب و عومرەی هەرێمی کوردستان کۆنگرێکی ڕۆژناوانی سازەکرێت کۆنگرێی ڕۆژناوانەکە سەبارەت بە وادەی چوونی حاجیانی هەرێمی کوردستانە بۆ فەریزەی حەزی 2017 هاوکات وادەی وەرگرتنی ئەو بڕەپارەی کە بڕیارە لە حاجیان لە هەر حاجیەکە ناوی خۆی نووسی و ناوەکەی گەڕاوەتەوە ئەو بڕەپارەی کە لێوەری گیرێت کاتەکەی دیاریەکرێت هاوکات ڕێنمایەکانی وەزارەتی ئەوقاف و بەڕێوەبەراتی گشتی حەزب و عومرەی هەرێمی کوردستان بەسەر بۆ ئەو هاوڵاتیانە دابش بڵاوکرێتەوە بۆی کە چۆن بتوانن کە فەریزەی حەزب و حەمرا بە شێوەیەکی سەرکەوتووانە ئەنجام بدەن لە یەکێکی تر لە هەواڵ و کار و چالاکیەکان بڕیارە کاتژمێر چواری دوای نیوەڕۆی ئەمڕۆ لە هۆڵی داخراوی فەرەنسۆ هەریری کۆتایی بە خولێکی ناوخۆیی شاری هەولێر بهێنرێت کە هەر یەکە خولەکە تایبەت بوو بە یاری دەستیەکان کۆتایی یاریەکە لە نێوان هەردوو یانەی هەولێر و ئەرەرات دەوێت بڕیارە کاتژمێر چوار ئەم یاریە لە هۆڵی داخراوی فەرەنسۆ هەریری بەڕێوە بچێت. بەڵێ سپاس بۆ پیامنێرمان ڕێبن عەبدوڵڵا کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. سپاس بۆ زانیارەکانت.